هەفتەیەکە بێ ڕیستۆرانتەکەمان کردۆتەوانێ ئیتر هەر حەزمان کرد ئافرەت بێت هەموومان ئافرەت پیاوی تیا نەبێ؟ پیاوێ بۆ سەردانمان بەڵام نا هەر خۆمانین هەر ئافرەتین هەموو هەر لە کاشێرەوە بگرە هەتاوەکو ستاف و ناو متبەخ هەمووی ئافرەتین. کاتێ دێیتە بازاڕی سلێمانییەوە ئەگەر سەردانی ئەو چێشتخانە و ڕێستۆرانتانە بکەیت کە لە بازاڕەکە هەیە لەلایەن پیاوانەوە بەڕێوە دەبرێت یاخود بەشێکیان لەلایەن ئافرەتان و پیاوانەوە بەیەکەوە بەڕێوە دەبرێت بەڵام لە شەقامی خانەقای شاری سلێمانی ژمارەیەک ئافرەت هەر لە کاشێر و هەتاکو شێفەکەیان و سەرجەمیان ئافرەتن و جێگەی پیاویان نەکردۆتەوە لێرە بۆیە خواردن دروست دەکەن بە جۆرەکانیەوە و لەسەر پێی خۆیان وەستاوە من ئەچمە لای ئەمان سڵاو لێ بێ باشی حواڵە ماوەی چەندە کە ئێوە بە یەکەوە کارەکەن ژماری ئافرەت وازان جێگەی پیاوتان نەکردوێتەوە وەڵایی تەقریبی هەفتەیەکە بێ ڕیستۆرانتەکەمان کردۆتەوانێ ئیتر هەر حەزمان کرد ئافرەت بێت هەموومان ئافرەت پیاوی تیا نەبێ. پیاوێ بۆ سەردانمان بەڵام نا هەر خۆمانین هەر ئافرەتین هەموو هەر لە کاشێرەوە بگرە هەتاوەکو ستاف و ناو متبەخ هەمووی ئافرەتین. تا چەندێک گرنگە ئافرەتان بەیەکەوە کار بکەن واتە ئەوەی کە پێویستیان بە یارمەتی پیاوان نەبێت. وەڵایی زۆر گرنگە لەبەرئەوەی کە تۆ ئافرەتی هەمووی بەیەکەوانێ خۆشیەکی تری هەیە ڕێزم هەیە بۆ پیاوەکان بەڵام ئافرەت لەگەڵ ئافرەتا خۆشترە مورتاحترین بەڵێ. باشە ئەوترێت بۆنمونە پیاوان دەسایان خۆشترە لە دەرەوە لە ئافرەتان ئەمە ڕاستە؟ وەڵای بڵێم چی من ئەڵێم ئەو ڕێچکەیە شکێنین ئەڵێن ئافرەتان دەستایان خۆشترە بەڵام ئەمە نەبێ بین بۆ پیاوان پیاوانیش بە هەمان شێوەی ئەوانیش دەستایان خۆشە چونکە ئەوان پێشتر کاریان کردووە بەڵام ئێمەش هاتوینەتە بوارەکەوانێ و پێم وایە بێ شان بە شانی وانی تر ئێمەش ئەو ڕێچکەیە شکێنین و دەستاومان خۆشە. تۆ چیتان هەیە لێرە ئەمڕۆ؟ بۆ نە چی ئێمە پێشکەشەکەن؟ برنجی کوردیمان هەیە، برنجی درێژمان هەیە، مریشکمان هەیە، قەلیەمان هەیە، بریانی، تەپسی، کفتە، قەیسی، یاپراخ، کوبە، شفتە، بۆرەک، هەموو خواردنەکانمان هەیە. چیتان زۆر تایبەتە و خواستی زۆر لەسەرە؟ ئێمە کفتەکەمان زۆر زۆر تایبەتە کاک دیلان. ئەمە کفتەی سابوونکەرانە. بەڵێ بەڵێ. تایبەتمەندی ئەم کفتەیە چیە لە چاو کفتەی شوێنەکانی ترە؟ بۆ نمونە ئەوای کە لە شارەکانی دیکە هەیە دروست ئەکرێ. کفتەکەمان زۆر زۆر ناسکە کاک دیلان بێ زەحمەت کەوچێکمان ئەیەنێ ڤانە گیان وازم کەوچکی لێ کەوچکێکمان ئەیەنێ لێ نییە. نا نا ئێستا بۆمان ئەیەنێ. ئەمە برنجە یا بڕوێشە؟ ئەمە بڕوێشە. بڕوێشە. بەس ئێمە بڵێین بە هەفتانە هەفتەی بڵێین شەممان بڕوێشمان هەیە سێشەمان برنجمان هەیە ئیتر بەپێی هەفتانە هەمانە کاک دیلان ئەگەر تێستی کەی بیشکێنم یان نەیشکێنی تۆ بیشکێنە بزانە چۆنە. ئەخ وەڵا من نازانم ئەمە بشکێنم کفتەکەی ناسکە بەڵێ بێن بام بۆ بشکێن با من نێرژم با من نێرژم کفتەی برنج ئەرکی زۆر نییە نا تۆ ئەگەر حەزت لە بوارەکە بێ و ئیشی تیا بکەی هیچ کاتێک قورس نییە فەرموو تێستی کە کاک دیلان ئەوە بە دەسەی منەوە ناکرێ بەم مایکەوە بین با من مایکەکە بۆ بگرم کاک مایکەکە بۆ تۆ ئەمە کفتەی سلێمانیانەیە. بەڵێ. ئاوەکەش تێستە بزانە چۆنە. تایبەتە. کفتەکەمان زۆر تایبەت. دەسەکان نەخۆش بێ. خواستی زۆر لەسەر ئەمە. بەڵێ بەڵێ. کفتەکەمان خواستی هەموو خواردنەکان ئێستا بۆ نمونە یاپراخەکەمان ئەویش هەر خواستی لەسەر حەزەکەی تێستێکی یاپراخەکەشمان کە بزانە چۆنە یاپراخ نازانم پیاو داوایەکە ئافرەت داوایەکە وەڵا پیاوی زۆر داوایەکە ئێستا یانی ئەمە خۆیان شاردوەتەوە لە ژێر ناوینە بە جدی یانی نازانم پیاوان ئێستا زۆر حەزیان لە یاپراخ هەیە یاپراخ هەیە بەڵێ چۆنە بەدڵتە خۆشە خۆشە دەستان خۆش بێ پێم خۆشە بچمە لای یەکێ لەو خاتوونە کە لێرە زۆر سەرنجی ڕاکێشاوە زۆر سپاس دەکەم لێرە ئەم خاتوونە لێرەیە کە لەسەر دەغیلەکەی لە زمانی بازار وای پێوترێ لەسەر دەغیلێ خۆی کاشێرە سڵاوە لێ بێ لێرە مناڵەکەتە بینم لە پاڵتا ئەمە چۆنە هەموو ڕۆژ لەگەڵتان مناڵە؟ وەڵای ڕۆژ تا ڕۆژ کەوتووە بەس بە عام ئەیهێنم لەگەڵ خۆمە. لێرەیا بێزار نابێ؟ وەڵای ئاگام لێیە ئەمانیش ئاگایان لێیە ئیتر ئاوا باشە. یانی ئەوانیش هاوکاریت دەکەن؟ بەڵێ زۆر زۆر. تا چەندێک گرنگە خانمان کار بکەن؟ گرنگی بەوە نەیە بڵێ وەڵا مناڵم هەیە و ناتوانم بچمە دەرەوە هاوکاری پیاوەکەم بکەم. وەڵای خۆی ئێستا زروفەکە وای لێ هاتووە بە جدی پێویستە کا ژن و پیاویش ئیش بکەن بۆیە زۆر باشە بێ ئەگەر ئافرەتانیش هاوشانی پیاوەکانیان ئیش بکەن و یارمەتیان بن بە جدی هیچ کێشەی تیا نیە وەکو هاندانێک بۆ هەموو خانمێک بتوانێ بێتە دەرەوە لە ماڵەوە ئیش بکا و ڕۆژانە ژمارەیەکی زۆر ئافرەت یە بۆ لامان ڕەقەمەکانیان دائەنێن تەلەفونمان بۆ ئەکەن ئەیانەوێ بێن لەگەڵمانا ئیش بکەن ئیتر ئەوەش خۆی. زۆر زۆر باش و خۆشە. وابزانم ئێوە هەمووتان خێزانێکیشن لێرە بەڵێ بەیەکەوە. سپاس بۆ خوا ئەرەوەڵا. خوا لێکتان نەکا و سەر بە ڕزق بێ. ئەوەی کە ئەیبینن ئەمە ڕێستۆرانتیە لە بازاڕی شاری سلێمانی کراوەتەوە لەناو جەرگەی بازاڕە ژمارەیەک خانم بەبێ هاوکاری پیاوان ئەم ڕێستۆرانتە بەڕێوە دەبەن وەک دەبینم مناڵەکەشیان هێناوە لەگەڵ خۆیانە بۆیە هیچ شتێ ڕێگە نییە لەبەردەم سەرکەوتن و کارکردنا.